چونکە خەڵکانێک هەیە لە مزگەوت و نوێژ و ڕۆژ و زۆر مەزبووتە، بەڵام لە ماڵەوە وێرانە، وێران. کچەکەی، خوشکەکەی، خێزانەکەی، پانتۆڵەکی تەسک نیوە ڕۆت سفور، بەدەم سۆسیال میدیاوە، بەدەم ڕەشەباوە هەرایە. وەکو محەممەد عاشور لە تونس وتارەکەی هەر ئەوەندە بوو لە وتاری جومعەدا، هاتە سەر مینبەرەکە، وتی ئەی خەڵچینە، مەگەر ئەم هەموو ئافرەت و کچانەی کەوا سفور و نیوە ڕۆتن هەمووی خزم و کەس و کار و ئەهلی ئێوە نیە؟ دەهەڵسن قامەت کەن و بەسە، قسە بۆچی؟ ئەی مەگەر هەموو خزمی ئێمە نیە؟ هەموو قەومی خۆمان نین؟ ئەی بۆ؟ باوکەکەی و کەسەکانی لە مزگەوت لە ڕیزی پێشەوە دانیشتووە تەسبیحا دەکا، لەسەر سنەتێک کێشەم بۆ دروست دەکا و دەیکا بە هەرا، بەڵام لە ماڵە ئەو هەموو وازبەی فەرامۆش کردووە. ماڵ و منداڵی سفور و نیوە ڕووتە، پەروەردە نەکراوە، بە شەرعی خوا ناڕۆم بە ڕێدا.